لەسەر ناوی ژنانی هەر چوار پارچەی کوردستان لە دەرەوەی وڵات، لە وڵاتی نەرویج، ئێمە ئیدانەی ئەو کارە نامرۆڤانەی پارتی دیموکراتی کوردستان دەکەین کە لە بەرواری 5/8/2021 سێ ئەندامی ڕێکخراوی ژنانی ئازادی کوردستان ڕەژاک کە لە ساڵیادی شەنگال دەگەڕانەوە لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە تاکو ئێستاکە بێسەر و شوێن کران. ئەم کارە نامرۆڤانەی پارتی ئێمە ئیدانە دەکەین و ئێمە وەکو ژنان، ژنان هەر چوار پارچەی کوردستان لە نەرویجەوە داواکارین کە بە زووترین کات پارتی دیموکراتی کوردستان ئەو ئەندامانە، ئەو ژنانە ئازاد بکا. بۆیە ئەگەر کاری پێویست و جدی نەگیرێتە بەر، ئەوە ئێمە ناچارین لێرە لە ڕێگەی ڕێکخراوەکانەوە، لە ڕێگای حکومەتی نەرویج و سەرجەم وڵاتانی دنیاوە ئەو کارە قێزەونانەی پارتی بە دنیا بناسێنین. بۆیە داوا دەکەین بە زووترین کات ئەو سێ ئەندامە ئازاد بکرێن. سەرەڕای ئەوەی کە ئێستا بارودۆخی ژنانی باشوور لە بارودۆخێکی زۆر زۆر خراپە، ڕۆژانە ژنان توندوتیژیان دەکرێتە سەر، دەکوژرێن، تیرۆر دەکرێن، ئێستاکە شتێکی تریش زیادی کردیە، ئەویش ئەوەیە کە لەلایەن جووت بنەماڵەوە خانمان، ژنان دەڕفێندرێن و بێسەروشوێن دەکرێن. ئازادی بۆ بەڕێز خەولە محەمەد، سەیران ئەحمەد، جوان عەبدولباقی. ژن، ژیان، ئازادی! ژن، ژیان، ئازادی! ژن، ژیان، ئازادی! ژن، ژیان، ئازادی!